لە ئێستادا لە هەولێر یادی کڵاوی سێدارە کرێتەوە کە مۆزەخانە و ئەرشیفی پەروەردەی هەولێر بێگومان ساڵانە بۆ ئەم یادە چەندین چالاکی بەڕێوە چێت و وەکو نەریتی ساڵانەی خۆیان یادی کڵاوی سێدارە کاتەوە. بۆ ئەمساڵیش بێگومان لە ژێر دروشمی سێدارە کڵاوی عیلم و مەعریفە بە کردنەوەی پێشانگایەک و هەروەها نمایشکردنی شانۆیەک، کە ئەمە وەکو نەریتی ساڵانە هەموو ساڵێک چەندین پێشانگا و نمایشی شانۆی و جگە لەوە چەندین چالاکی تر ئەم یادە دەکرێتەوە. مۆزەخانە و ئەرشیفی پەروەردەی هەولێر وەک نەریتی ساڵانە یادی کڵاوی سێدارە ئەکاتەوە و بۆ ئەمساڵیش بە دروشمی سێدارە کڵاوی عیلم و مەعریفە بە کردنەوەی پێشانگایەک و نمایشی شانۆی مامۆستا و خوێندکاری سیدارە لە سەروو گوزەرکردن بە ناو بازاڕی ئەو شارەدا بەڕێوەچوو. سیدارە وەک هێمایەک بۆ شارستانیەت و وەکو کلتورێکی ئیداری لە سەردەمی پاشایەتی عێراق و چینی ڕۆشنبیر و خوێندەوار بەکاریان هێناوە. ڕۆژی سیدارەیە، دیارە کڵاوی سیدارە کڵاوی عیلم و مەعریفەیە. لە ناوەڕاستی بیستەکانەوە واتە لە سەردەمی دروست بوونی حکوومەتی عێراق کاتێک مەلیک فەیسەڵ سەردانی ئەوروپا دەکات دەبینی لەوێ قوتابیان، مامۆستایان، فەرمانبەران ئەم کلاوەیان لەسەرە. ئەو کاتەش لە عێراق هەر کلاوی تەربوش لەسەر بووە کە ئی سەردەمی عوسمانیەکان بووە. بۆیە ئەو کاتە دێتەوە لە عێراق بڕیارێک دەکات کە پێویستە هەموو قوتابی و مامۆستا و فەرمانبەرێک ئەم کڵاوە لەسەر بکە. ئەم کڵاوە بەردەوام بووە لە سەردەمی پاشایەتی. لەو قوتابخانەیە لە سەرەتای بیستەکانەوە تا کۆتایی شەستەکان هەموو قوتابی و مامۆستایەک ئەم کڵاوەی لەسەر بووە. ئێمەش وەکو مۆزەخانە و ئەرشیفی پەروەردەی هەولێر قوتابخانەی ئەربیل ئولا ساڵانە لە کۆتایی ساڵدا بە هەماهەنگی لەگەڵ بەغداد کە لەوێش لە کۆتایی هەموو مانگی دوازدەدا ئەم یادی کڵاوە دەکرێتەوە کە کڵاوی عیلم و مەعریفەیە. کەلتوور و کەلەپووری ئەو وڵاتەی کە پێی دەڵێن عێراق، ئێمەش بەشێک بووینە لەو وڵاتە. من بە بیرمە لە قۆناغی منداڵیەوە من لە دایک بوو ساڵی 1938 لە شاری هەولێر، کە لە ساڵی 1944 بۆ 45 چوومە قوتابخانە، مامۆستایەکانمان بەڕێوەبەری قوتابخانە و مامۆستایەکیش ئەو سیدارەیان لەسەری بوو. دەهاتینە بازاڕ زۆربەی ئەوانەی کە چاکەت و پانتۆڵیان لەبەر بوو فەرمانبەر بوون، فەرمانبەری پلە تایبەتەکان بە تایبەتی ئەو وەختە ئەو سەرپۆشیان لەسەر سەری خۆیان دادەنا. زیاتر ئەوانەیە کە ئەویان دادەنا چاکەت و پانتۆڵیان لەبەر بوو پێیان دەگوتن ئەفەندی. ئەو وشەیە باو بوو ئەفەندی، هەرچەندە ئەفەندی وشەیەکی پەیوەندی بە جلوبەرگ نییە وابزانم، بەڵام ئەو ناوە لە هەولێر باو بوو. بەشێک بوو لە کەلەپوور و کەلتووری ئەو میللەتە کە لە عێراقەوە سەری هەڵدا، لە خوارووی عێراق تا دەگاتە سەر سنوورەکانی وڵاتەکەی ئێمە، ئەوە لە ناو چینی ڕەوشەنبیر و چینی خوێندەوارەکە باو بوو.